یەک درهەمی زەکاتی تێدا نیە ئەو خەستەخانەیە گۆتیتم سەدەقە یانی پارە خێر بیتن پارەی زەکاتم پارەی زەکاتم مباشر لە نەخۆشی سەرف کردیە یانی پارەی زەکاتم وەرنەگرتێ بە پشک لەبیرمە وەڵاهی جارێکیان وەڵڵاه ئەوە سوندم خوارد کابرایەک لەو ئۆفیسی ئێرکان نەبووم هات نزیکەی 11 وەرەقەی هەبوو هات گۆتی دکتۆر ئەوە زەکاتە گوتم کاکە زەکات نابی لۆ خەستەخانە وەختی دروستمان دەکرد زەکات نابی لۆ خەستەخانە ئەمە وەرناگرین ئەگەر هەندێک عولەماش ڕێیان پێدا ئەمە ئەکثریەت دەرێ نابی بڕۆ بدە فەقیری بەخوای چوە دەرێ کابرا دوایی کە هاتەوە دوایی هاتەوە گۆتی وەڵای دکتۆر ئەتو بە خۆت باشتر دەزانی زەکات لۆ چ باشە وەڵای پێ دەنم ئەو پارەی زەکاتێ ئەتو بە وەکیلیم بزان چی لێ دەکەی لێی کە ئەبەو 11 وەرەقەی سێ عەمەلیاتم کرد یەکەکیان خەڵکی چۆمان بوو گونی ئەوەندۆن ئەستور ببوو هایدرۆسیلی هەبوو لەگەر دکتۆر زوبێری عەمەلیاتم لۆ کرد ئەم درەمم وەرنەگرت دکتۆر زوبێریش گۆتی ما ئەتو پارەی وەرناگری ئەمش وەرناگرم بەس پارەی خەستەخانەی یەکەکی تکە ژنی مەلایەکی بوو بازم ماری لە تۆڕەقی بوو فتقەکی گەورەی هەبوو عەمەلیاتم لە بۆ پێکرد لەگەر یەکەکی تکە لە بیرم نەمایە چیە سێ عەمەلیاتم پێکرد ڕسمی هەر سێکم کرد کابرا دەیگۆت کاکە وەڵا ئەوە بە پارەکەی زەکاتی تو ئەو ئەو عەمەلیاتیان لە بۆ کردمە خوا خێرم نووسی هەر سێ ڤیدیۆم لۆ کابرای ناردەوە کە کە هەرسێکیان فەقیر بووینە هیچیان خزمی خۆم نەبووە ئەمە لە هیچ لە هەرسێکی یەک درهەمم وەرنەگرت وەڵاهی کابرای گۆتی بە حەیاتم زەکاتم ئەوەندۆنە ئیسفادەی لێ نەکردیە فەقیر ئەوەندۆنە دڵی خۆش بوو لۆیە خەڵکەکی زۆر زەکاتی دەینیتن ئێستا لە نەخۆشی سەرف دەکەیت زەکاتی لە خەسخانەی سەرف ناکەین.